خۆشەویستان، هەر لە گەلیە دهۆک کێرە وەکو دەزانن شوێنێکی گەشتیاری زۆر زۆر خۆشە، لە کۆمەڵێک خواردنگە پێکهاتووە. پێم خۆشە یەک دوو کەس بدوێنم، ئینجا یەک دوو گەنجی جوان لەولا ڕادانیشتوون، بزانم چ دەکەن. سلام علیکم. کونە ئەحواڵتان باشن؟ تەندروستیتانەوە؟ کورسیەکی لێ نیە بێم لە تەنیشتم بۆ دابنیشم. عەفوەن عەفوەن عەفوەن. باشە؟ واللە باشە الحمدللە. تەندروستیت باشە؟ واللە الحمدللە. کوی کاکە؟ باش واللە باش. دێ یاخوار باش بوو. ناوی بەڕێزت؟ دیندار. دیندار. کاک دیندار ناوەکی زۆر جیاوازە. دەی خێری تێدایە ئیشاڵڵا. گەلیێ دهۆکێ ئێرە سەعات چەند دەکرێتەوە هەتا چەند خەڵک دێ ڕووی تێ دەکاتن؟ وەڵڵاهی ئاغلەبیە وێرە سەعات 6 ڤە بتەڤە. 6 یانی دەکرێتەوە؟ ئێ. شەشێ ڤە بتەڤە حەتا سەعات سێ چاری سبەیێ ڤەک. سێ و چاری سبەینێ ئێرە قەرەباڵغە. هندەک جەهمینە ژی 24 سەعاتی هندەک جەهمینە. 24 سەعاتیش ئێرە هەیە. شوێنێکی گەشتیاری زۆر زۆر خۆشە. گەلەک خۆشە گەلیێ دهۆکێ جهەکێ نێزیکە سیاحەتای مەسەلەن بۆ خەلکێ دهۆکێ یا نێزیکە بۆ ئەڤێ مەسەلەن میسل و بەغدا و وان عەردا تێن ژ ئەربیلێ تێن جهەکێ نێزیکە بەرنیاسە ژی ڤێرە. نێزیکە و خۆشە یانی واتە گەشتیار زۆر ڕووی تێ دەکات. شەڤێ ڤێرە ازدحامە خەفسە گەلە خۆشە. هیچتان یانی ئێستا عەرەبن خەلکێ دهۆکێ خەلکێ سلێمانیە خەلکێ ئەربیلێ بەغدا هەمی هەمی. واتە لە هەموو شوێنێک خەڵک چ کاتێک ئێرە زیاتر قەرەباڵغە مەسەلەن چ فەسڵێک؟ هاوینێ. هاوینێ هاوینە بێ حساب خەفسە زمستانێ ژی تێن بەس نە. ئێوارەکە لەبەرەوە یان دەوروبەری چیا لەوانەیە فێنک بیتن. شەڤێ گەلەک فێنکە ڤێرە هینە خۆشە عالەم زۆر قەست کەتێ ڕاستی. ئەدی چ خواردنەک لێرە زۆر مەشهورە خەڵک زۆر دەیکڕی و دەیخوا و. ئاغلەبیە ما تو زانی ماسیە. ماسی. سەر پەلا چێت کە مەسەلەن بیزا ئیتاڵیا مشویاتە هەمبەرگەرە نەفە هەمی خواردنەک هەیە لێرە. فاست فود و مەشویات و برنج. بەس ناوەڵا برنج ئێرە نییە. برنج لێرە نییە، برنج لە هەموو جێیەکی هەیە با لێرە نەبێت. بڵا لێرە نەبێت. دەی زۆر باشە. ئێواران زوو زوو دێن لێرە لە خۆتان خڕ دەبنەوە؟ ئەرێ وەڵا ئێوارێ جماعەت تێن ئێرە جێ خۆ سافی دکەن و سەروبەر کەن حەتا جماعەت مەسەلەن گروپ سیاحی تەلەفۆنێ بۆ دکەن ئەمە هەندە کوستەردی تەنسیق دەکەن لەگەڵ گروپەکان. تەنسیقە هەیل گەل هەمی گروپە. ئوتێل ناوەڵا نییە بەس نزیکە ئەو جیهانە. نزیکە بەرامبەرمان چییە؟ ئەو مەطعەمە. ئەویش مەطعەمە ماشاءاللە دەڵێ ئەوەیە هوتێلە. ئەو مەطعەمە و قاعەت ئەلعابە جێ لەعبەی زاڕوکە هەیە لێرە و ئەڤە کافینە و جێ وان ژی هەیە لێرە ڤێر هەمی تشتێک لێ هەیە بەس هوتێل لێ نینە عەزیزم خێر بێ سەرچاوە. سەرکەوتوو بن ئیشاڵڵا. سەرچاوە عەزیزم هەر ساغ بن.